جا سەرکۆ ئەم هەفتەیە بە شێوەیەکی گشتی تەرخان کرابوو بۆ شیرپێدانی سروشتی و ئەوەی کە دایکان هەوڵ بەن شیری خۆیان بەن بە منداڵەکەیان. ئەمە ناوەڕۆکی یەکەم تەوەرمانە کە ئەمانەوێت لە پاڵ ئەو بابەتانەی کە قسەمان لێ کرد بە چڕوپڕی لەسەر ئەم بابەتە گفتوگۆ بکەین لەسەر ئەوەی کە بەتایبەت لایەنی دەروونی دایک تا چەند گرنگی هەیە لە ئەوەی کە شیرپێدانەکەی شیرپێدانێکی سوودمەند بێت بۆ منداڵەکەی بۆ کۆرپەلەکەی و وابێت زیاترین سوودی پێ بگەیەنێت. زۆر جار ئەبینین سەرکۆ لەوانەیە دایکەکان قەلەق بن بەتایبەت ئەو دایکانەی کە یەکەم منداڵیانە ئەرکەکە بەرپرسیاریەتێکی گەورە کەوتوەتە سەرشانیان لەپڕەوەیە بونەوەرێکە کە هاتوەتە ژیانیەوە گۆڕانکاری بەسەر ژیانی دایکەکەیا هاتبێت ئەوە ئەبێت 24 سەعاتەکە ئاگای لە شیرپێدانی منداڵەکەی بێت هەر بۆیە لەوانەیە ئەمە تا ڕادەیەکی زۆر قەلەقی بکا جا دایکیش بەرپرسیارێتیە و گۆڕانکاریە لە ژیانەوە ئەوانە بێگومان هەمووی وایە بەدیەکرێ. و هەروەها سەرکۆ زۆر جار بەڵێ. خۆی دایک کاتێ منداڵی ئەبێت لانەی یان پێش لەدایک بوونی منداڵەکەی یان لە دوای منداڵەکەی کە لەدایک ئەبێت تووشی خەمۆکی بێ ئەمانە هەموو بەیەکەوە دەست دەخەنە ناو دەستی یەک بەوەی کە ئەو دایکە لانەیە لە ڕووی ئارامییەوە لە ڕووی دەروونییەوە لە دۆخێکی باشا نەبێت بەوەی کە شیر با بە منداڵەکەی جا ئێمە ئەمانەوێت لەسەر ئەم بابەتە قسە بکەین لە تەوەری یەکەمی بەرنامەکەمانە لەسەر ئەوەی کە لایەنی دەروونی دایک تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی کە ئەو منداڵە شیرێک بخوات و شیرێکی پێ بدرێت لە لایەن دایکەکەیەوە کە زیاترین سوودی پێ گەنێ. هەر بۆیە بۆ ئەوەی کە لەسەر ئەم بابەتەش گفتوگۆ بکەین میواندارەتی زۆر بەڕێز دوکتور بانو ئازادمان کردووە کە بەڕێزیان دوکتوران لە پەرستاری منداڵان و ئێستا لە لامان ئامادە بفەرموو. ئەبێت. سڵاو لە سڵاو، بەڕێزت بەیانی باش. بەخێر بێیت. زۆر سەرچاو بەخێر بێیت. باشی جەنابت؟ زۆر سپاس. فەرموو. فەرموو. بەیانیت باش. بەیانی باشتر. باشی بەڕێز زۆر دکتۆر سپاس بانو دەکەم. سەرچاو بەخێر بەیانی بێیت. باش دکتۆرە. بەیانی بەخێر بێیت. باشتر. زۆر بەیانی هەموو سپاس. زۆر بینەرانیش بەخێر بێیت. باش. بەیانی بەڕێزیشت زۆر باش سپاس. بێت. جا بێگومان ئەزانین کە هەتاکو ئێستا زۆر جەخت کراوەتەوە سەر ئەوەی کە دایک شیری خۆی با بە منداڵ لە هەموو لایەنێکیشەوە باسی سوودەکانی کراوە با هەر سەرەتا بەمەوە دەست پێ بکەین بۆ ئەوەی کە دایکێک شیری خۆی با بە منداڵەکەی بە شێوەیەکی گشتی ئەبێ چی لەو دایکەیا ئامادە کرابێت پێویستی بە چی هەیە بارودۆخەکە ئەبێ چۆن بۆی بڕەخسێ؟ بەڵێ خۆی سەرەتا دووگیانی گۆڕانێکە لە جەستەی ئافرەتا ڕووئەیات لە هۆرمۆناتا گەر بێیتە سەر حسابی شیرپێدانەکە ئەبێت هەر لە سەرەتای دووگیانەکەوە ئەم دایکە بڕیار لەسەر ئەو با کە شیری خۆی ئەیا بە مناڵەکەی چونکە کە ئەم شتەی خستە مێشکی خۆیەوانێ دروست دەبێ خۆی لە خۆیا یانی هەر لە شیر کاتێکەوە کە منداڵەکە بەڵێ دروست هەر بووە بێ ئەم قەرارە با بەڵێ ئەم بدرێت. بڕیارە ئەبێ بات و لە سەرەتاوە ئەم شتە ئەمە نیە بڵێی مناڵەکەم ئەبێت و ئینجا من ئەو کاتە بڕیارێم بزان شیرم هەیە نیە دایک نیە شیری نەبێت یانی ئەمە ئەبێ خۆت لە بیدایەتەوە ئامادەکاری و بۆ کردبێ هەر لە سەرەتاوە کۆمەڵێ یانی ڕێکار هەیە ئەیگرێتە بەر بڵین مەساج کردنە خۆ ئامادەکردنە لەبەرئەوەی شیر پێدان هەر شیر خۆی هۆرمۆنەکە لە مێشکەوە دەرەچێت لە دوای لەدایک بوون تر ئەم هۆرمۆنە زیاتر ئیش ئەکات خۆی پێشتر هەر مەوجودە زیاتر ئیش ئەکات و زۆر باش ئێمە گەر باسێکی ئەوە بکەین بۆ نمونە کە دووگیانی لە خانمانا ڕوایە پێشتر ئەم خانمە پێویستی بە چەند پشکنینێکی تەندروستیە و پزیشکێکی تایبەتی خۆی هەیە تا چەند گرنگە ئەو خانمانەی کە لە تەمەنێکی گەنجێتیان لەوانەیە زانیاریان زیاتر لەسەر ئەو بابەتە گۆڕانکاریە جەستەیانە نەبێت پێویستە ئەمانە لە کاتی دووگیانیا ئەو نۆ مانگەی کە ئەم منداڵە لە سکی خۆیا هەڵەگرێ زانیاریش وەربگرێ وەکو لایەنی دەروونی وەکو لایەنی گۆڕانکاریە جەستەیەکان بۆی کە ئەو خانمە تووشی خەمۆکی نەبێت تووشی بەدڵنیایەوە دیاردەیەکی بەدڵنیایەوە خراپ ئەمە نەبێت. خۆی شتەکە بێ بە چەند لایەنە ئەبێ بەڵێ. بە ئیشی پزیشک و پەرستار بە تایبەتی ئەو شوێنانەی کە بڵێین بنکە تەندروستیەکان کە مانگانە سەردانی بۆ ئەکات ئەمانە هەمووی زانیاریان لێ وەرەگرێت یاخود کەسانی دەوروبەر، کەسانی نزیک تەبعەن ئەبێ شتەکان بە شێوەیەکی پۆزێتیڤانە و ئەرێنی بێت نەک بە زەخت بڵێی کە تۆ مناڵە بوو ئەبێ شیری خۆتی بیتێ خۆی لە خۆیا ئیتر لەو حاڵەتەیا پاشگەز دەبێتەوە لە شتەکە خۆی حوقدێکی لا دروست دەبێ ئەڵێ مادەم کرا بە ئەمر بەسەر من ئەوە ناکەم. لانەیە هەنێک جار تەنانەت کاریگەری بکاتە سەر ڕێژەی شیرەکەشی. بە حەتمەن بە دڵنیاییەوە یانی کە تۆ شتەکان کردە بە نێگەتیڤ لە مێشکی خۆتا دایمەن بە نێگەتیڤ یەتەوە بۆت سروشتی ئێمە هەر واین یانی چەند پۆزەتیڤی پۆزەتیڤ بۆیەتەوە بۆیە ئەم پرۆسەیە لە دووگیانیەوە هەتاوەکو شیر پێدان چەند step ێکی خۆی هەیە چەند لایەنێک هەیە کە بتوانێ ڕۆڵ ببینێ لە بەردەوامی حەملەکە و و بەردەوامیش لەسەر کەواتە شیردان. هەردوو لایەنەکە هەم لایەنی تەندروستی و جەستەیەکە هەم لایەنی دەروونیەکەش ئەبێ بەیەکەوە هاوکاری یەکتر ئەبێ بن تاوەکو بەیەکەوە بە هاوکاری و تەئکید خانمەکان باشە بەڵێ. ئەگەر خانمێک بۆ نموونە لە کاتی دووگیانیا. کۆمەڵە گرفتی تەندروستی کەی هەبوو نەیتوانی بە پێی پێویست شیر بۆ منداڵەکە دابین بکات لەم کاتەیا ئەبێ چی بێت؟ بەڵێ خۆی ئێمە ئێستا باسی حاڵەتە سروشتیەکان ئەکەین باشە. حاڵەتی غەیر سروشتیشمان هەیە یانی حاڵەتی دایکەکە تایبەت. زۆر موحتاج بێت بەوەی کە نەتوانی نەتوانێت شیر بات ئەمانە هەر هەوڵی خۆی هەر لەگەڵا ئەیت ئەگەر بڵێین دایکێک لە سەرەتاوە خۆی ئەمەی بۆ خۆی دانابێت قوتێک هەیە بە خۆی کە ئەو ئیشە بکات ئەو پرۆسەیە بکات ئەی من دایمەن وتوشمە ئەو دایکانەی کە مناڵەکەیانە بێ و ئەچنە زەیسانی و ئەمە کە پێڵین خۆشە بە تەنیا خۆی بچێتە ژوورێک و ئەم پرۆسەیە خۆی بە تەنیا بیکات برێ دایمان تۆزێ زەختی نەفسی و چواردەور و ئەوانە احتیمالە وای لێ بکا کە ئەسڵەن هەر وازی لێ بێنێت بڵێ یانی ئەم هەموو سترێسە چیە بۆم دروست دەبێت ئەم زەختە هەمووی لەسەر من. بەس پێویستی بەوە نیە پێشتر ڕێنمایی وەربگرێت کە بەڵێ چۆن بەڵێ ئێمە وتمان وتمان ئەو لە سەردانی بابەتانەی کە بنکە بیکات. تەندروستیەکانەوە لە باشە. پزیشکەوە لە پەرستارەوە ئەبێت ئەم پرۆسەی بۆ ڕوون بکرێتەوانێ کە باشە. ئەبێت هەر لە سەرەتاوە خۆ ئامادەکردنی بۆ بکات هەتاوەکو کاتی لەدایکبوون و چۆنیتی دەستپێکردنی پرۆسەکە هەر لە ئەوەڵ دەقەی مناڵەکە کە لەدایک ئەبێت ئەگەر لەدایکبوونی سروشتی بێت یەکسەر وا باشە ئەم مناڵە بخرێتە سەر پێستی دایکەکە لەبەرئەوەی کە ئێمە لە ئینگلیزیا پێی ئەڵێن skin to skin contact بەرکەوتنی پێستەکە هی دایک بۆ مناڵەکە مناڵ بۆ دایکەکە دەرونی هەردووکیان ئارام ئەکاتەوانێ. زۆر باشە جا دکتۆر بانو ئێستا با بێینە سەر ئەوەی کە جەنابت باسی دەروون ئارام بوونەوەت کرد هەر لە سەرەتای لەدایک بوونی منداڵەکەوە ئەو بەرکەوتنەوە دروستی ئەکا با بێینە سەر ئەوەی کە دایکێ ئەگەر بە ئارامی لەسەر خۆ بە دوور لە سترێس شیر با بە منداڵەکەی ئەم دۆخە تا چەند کاریگەری ئەبێت لەسەر پرۆسەی شیرپێدانەکە لەسەر ئەوەی کە منداڵەکە سوودی زیاتر لە شیرەکە وەربگرێ؟ بەڵێ خۆی پرۆسەی شیرپێدانی سروشتی دوو ئاڕاستەیە، چۆن ئەڵێین باری دەروونی دایک کارەکاتە سەر شیرپێدانەکە و شیرپێدانیش بە عەکسەوە کارەکاتە سەر باری دەروونی دایکەکەش و مناڵەکەش. کە ئەڵێین باری دەروونی، باری دەروونی چییە؟ ئێمە هەموو شتێک لە مێشکەوە ئیعاز وەرەگرین، هۆرمۆنە لە مێشکەوە دەریگرێت، سترێس ئەم هۆرمۆنانە هەمووی دائەبەزێنێ وای لێکا بە غەڵەت مێشک دەریبات یاخود باری تەندروستی دایکەکە جاری وای هەیە نەخۆشیە درێژخایەنەکانی هەیە ئەمە دیسانەوە سترێسێکی بۆ دروست دەبێت ئەمە تەبعەن پێش ئەوەی کە دەستکا بە پرۆسەی شیردانەکە یاخود باری سۆشیالی یعنی باری خێزانی یان دەوروبەر لەوانەیە دایک هەبێت هەر لە کاتی دووگیانەکەیا جیا بووبێتەوە خێزانەکەی هەڵوەشابێتەوە کەواتە یەعنی مەجموعەی سەبەب هەیە کە کار ئەکاتە سەر باری دەروونی باشە دایکەکە بۆ جارێک شیر دایک پێدان. تووشی خەمۆکی ئەبێ لەو فەترەیە کە مناڵەکەی لە بەڵێ دایک لە ئەبێ دوای لە ئەو دایک بوون کێشەیەش ئێمە هەیە. خەمۆکی دوای بڵێن خەمۆکی زەیستانیمان هەیە ڕاستە لە سەرەتایا گۆڕانکاریەکی هۆرمۆنی ڕوو ئەیات یەعنی دایکەکە هەست ئەکات شتێک لە جسمیا گۆڕاوە هەم شێوەی جسمی گۆڕاوە هەم مناڵێکی بووە تەنێکی بوونەوەیەکی وەک غەریبە لە وابەستە لای بەوە تازەیە ژیانی. لە سەرەتاوە ئەمە ڕووئەیا بەڵام بەپێی توێژین زۆربەی زۆری توێژینەوەکان خەمۆکی دوای زەیستانی لەو ئافرەتانی کە شیری خۆیانێن زۆر زۆر کەمترێکە باشە بۆ ئەوەی کە ئێمە باسی خانمان ئەکەین و ئەرکەکە لەسەر شانی خانمان زۆر زیاترە بێ کە بەس باسی پرۆسەی هاوسەرگیری ئەکەین ئەی پیاوەکە ئەرکی چیە یانی تا چەند ئەبێ هاوکاری ئەم خانمە بێ بۆ نمونە تۆ ئەم خانمە پێشتر نەیتوانیوە سەعات سێی شەو خەبەری بێتەوە مناڵ ئەگری شیری باتێ و ئەم خانمەش پێویستی بە پشووە پێویستی بۆی خواردنی باش بخوا بۆی شیرێکی باشی هەبێ بۆ منداڵە پیاوان لێرە ڕۆڵیان چیە تاوەکو هاوکاری خانمان کەن؟ بە دڵنیاییەوە مادام یەعنی ئەم مناڵە کە دروست بووە هی هەم دایکەکەیە هەم باوکەکەشە هەر لە سەرەتای دووگیانێکەوە ئەبێت پاڵپشتی بێ ئەبێ دایمەن بە وزەی پۆزەتیڤ بەسەری بکاتەوانێ وەکو جۆرێک لە تەشجیع کردن نەک بڵێین بێت بە ئەمر چونکە هەنێ جار کە تۆ زەخت لەسەری کێ بکەیت بە عەکسەکەی وەرئەگرێت و ئەزانێت تۆ شتەکە لە ڕقە ئەنی ڕۆڵی پیاوانیش ئەوەیە کە بەردەوام پاڵپشتیان بن تەشجیعیان کەن بۆ ئەم پرۆسەیە ئازارێکیان هەبوو قەیچێک یارمەتیەکیان بن بێتاقەتیەکە ئەتوانێت لێی تێبگا بزانێ ئەمە کە گۆڕانکاریە بەسەر جسمیا هاتووە و هۆرمۆناتە و ڕۆحێک لەناو ڕۆحیەتی با هەر بە هینەکەی بڵێین لەبەرەوە هەتاوەکو تەنانەت دوای لەدایک بوونیش ئەبێ سەپۆرتیان بکەن ڕاستە لەوانەیە ئیشە و کارە و مەسئولیەتە بەڵام کەمێک لە شەون و خۆنیەکانە لەگەڵیا بێ لەوانەیە ئەوەنی تر تەشجیع بێ بۆی کە. خۆی تەرخان کا بۆ مناڵەکەی. هەنێک جار بۆ نمونە نیە کە منداڵێک تازە لە دایک بووە بە تایبەت لە دایکانێک کە منداڵی یەکەمیانە تەبعەن ئەبینین load ێکی زیاتر لەسەریانە خۆیان زۆرتر هیلاکە بن چونکە کار و مەسئولیەتەکانیان زۆر بووە هەندێک جار لەم کاتانە ئەبینین ئەگەر پیاو هاوکار نەبێت بەڕاستی ئەوەنەی تر هیلاکە بێت ناکرێت بۆ بەڕاستی نمونە شتەکە فریای بەتەنیا نانی ناکرێت. نیوەڕۆ نەکەوتووە لەوانەیە دایکمان هەیە مناڵی شەڕ و دوانەی دەمەقڕە ئەبێت دروست مناڵی بێ. سیانەی ئەبێ ئەوە خاتر ئەرکەکەیە ئەوەش زۆر لە قورسترە. حاڵەتەکە ئەرکەکە ئەبێ بە دوو ئەوەنە و سێ ئەوەنە. وایە. باشە دکتۆرە با باسێکی چاودێری منداڵ بکەین یانی زۆر کات ئەم دایکە ئەم باوکە بەردەوام ئاگایان لەوەیە کە مناڵەکە شیری باشی خواردووە ئاگایان لەوەیە کە چی دیاردێک لەسەر پێست و جەستەی مناڵە دروست ئەبێت چونکە زۆر جار باسی ئەوە کرێ و مناڵە لە سەرەتای کۆرپەیا لەوانەیە هەموو لەشی سوور بێتەوە یاخو حەساسیەتی هەبێ بەو شیرەی کە دایکی ئەیخوا تا چەند گرنگە پەیوەندیەکی پزیشکی و دایک و باوک بەردەوامی هەبێ لە ڕووی گەشە و لە ڕووی ئەوەی کە مناڵە مناڵێکی تەندروست بێت. مناڵێکی تەندروست بێت سەرەتا هەر مناڵێک کە لە دایک ئەبێ خۆشبەختانە ئێستا لە خەستەخانەکان بڵێین physical assessment ی بۆ ئەکەن physical assessment هەر لە بڵێین لە سەرەوە هەتاوکو پەنجەی پێ assessment ی گشتی بۆ ئەکەن دوای تر کە ئەیبەیتە ماڵەوە ئەوە بەرپرسیارێتی دایک و باوکەکەیە کە هەر شتێک لەسەر پێستی یاخود ڕشانەوە بێت یان دروستبوونی هەنێک پەڵە یان شتێکی نەخوازراو لەسەر لەشی ئەمە ئەتوانرێت بۆ ماوەی کاتی چکە مناڵ سوڕی خوێنی لە سەرەتا تەواو نییە لەوانەیە پەڵە پەڵە بێ لەوانەیە بەشی سەرەوەی سوورتر بێ لە خوارەوە ئەمە okay ئەتوانی چاوەڕێکی بەڵام بشزانی حاڵەتەکە لە ڕۆژ دەرەچێت پێویستەکە کە یەک جار پزیشکێ بۆ خۆیان تەرخان کەن پەیوەندیەکیان هەبێ لەگەڵیا و ینی لە هەر حاڵەتێکی نەخوازراوە پەیوەندی هەبێت و ببرێتە لای پزیشک. باشە جا کاتێ ئێمە باسی بابەتێکی گرنگ وەک شیرپێدانی سروشتی ئەکەین دایک بۆ منداڵەکەی زۆر گرنگە کە ئەم پرۆسەیە تا چەنێک هەر بەم شێوەی ئارامییە بێت ئەوەی کە ئەم بەرکەوتنانە هەر بەم شێوەیە بە حەزەرەوە بێت واتە دایکەکە ئاگای لە منداڵەکەی بێت زۆر جاری تر بۆ نمونە ئەگەر ساڵێک دایکەکە شیری دا بە منداڵەکەی لەوانەیە لای وابێ ئیتر منداڵەکە گەورە بووە کەواتە ئەگەر بۆ نمونە بەدەم کارەوە بە پەلەپەل یان بە سترێسەوە بە شڵەژانەوە بە توڕەییەوە هەر شیری بە منداڵەکە دا هەر زۆر کاریگەری لەسەر منداڵەکە نابێت بەڕاستی ئەمە تا چەند ئەبێ ئەم دایکە تا چ تەمەنێک هەر ئەبێ بەم حەزەرەوە بەم شێوەی بەرپرسیارانەوە هەر شیر با بە منداڵەکەی؟ شتێکی زۆر زۆر گرنگە کە بە حەزەرەوە شیرپێدانی سروشتی بکات بۆ؟ لەبەرئەوەی کە خۆی قەرار مادام ئەو بڕیارەی یاوە و هیلاک ئەبێ پێوەی ئەبێت زۆر زۆر بە ئارامی ئەم ئەم پرۆسەیە بەجێ جێبەجێ بکات وەکو لە پێشەوەش وتم وتم شیرپێدانی سروشتی هەم دەروونی دایکەکە ئارام ئەکاتەوە لەبەرئەوەی کە لە دوای لەدایکبوونەوە هۆرمۆنی ئۆکسیتۆسین و پرۆلاکتین دروست دەبێت ئەمە هەمووی ئەم دوو هۆرمۆنە کە ئەڕژێتە ناو جسمەوە سترێس دائەبەزێنێ لەگەڵ خۆیا. باش. بە هەمان شێوە بۆ مناڵەکە، مناڵێکی ئەو توێژینەوە کراوە ئەو مناڵانەی کە شیری دایکیان خواردووە بەرامبەر بەوانەی کە فۆرمیولا یاخود قوتووی پێ ئەڵێین ئەو مناڵانە ئارامترن، خۆڕاگرترن، زیرەکترن، کۆمەڵایەتیترن. بەلە. بۆیە جا یانی چۆن ئەڵێ هەر ماندوو ئەبی ماندوو ئەبی با ماندوو بوونەکە نەتیجەیەکی باشی هەبێت. جا من بیستومە ئەڵێن ئەگەر بۆ نمونە دایکێک لە بارودۆخێکی باشا نەبوو واتە لە ڕووی دەرونیەوە ئامادەی نەبوو خەبەرێکی ناخۆشی 20 لەوانەیە خۆی توشی کێشە و مەشاکیلێک بووبێ ئەوترێت بۆ چەند ڕۆژێکیش بووبێ پرۆسەکە بوەستێنرێت بۆوەی کە لەو ماوەیە بەو بارودۆخە دەرونیە نائارامەوە شیر نابە منداڵەکەی ئەمە ڕاستە دکتۆر بانو؟ ئەمە وەکو توێژینەوە باوەڕ ناکەم هیچ توێژینەوەیەک هەبێت لەسەری کە خەبەرێکی ناخۆشی پێگەیشت یان مەبەستم لە ڕووی ڕاستە ئەگەر دەروونیەوە ئەگەر ئەگەر بێت و شڵەژابوو دایکەکە شیر عیلاجێکی نەدا. هەبێت یاخود دەرمانێک بەکار بێنێ ئەوەیان جیایە لەبەری هەنێ دەرمان هەیە تێکەڵ بە خوێن ئەبێت بەڵام خەم و خەفەت و خەبەری ناخۆش ئەمەیان پەیوەندی پێوە نییە بەعەکسەوە لەوانەیە ئەو لە ئامێزگرتنەی مناڵەکە ئارامی ئارامی خۆی بکاتەوە زۆر جار کێشە خەمەکە کێشە زوو و لەسەر گرفتی گەورەکان لەوانەیە کاریگەری نەبێت لەسەر منداڵەکە چونکە منداڵە پێویستی بە گەشەیە و بەڵێ پێویستی بە بەڵێ شیری دایکیەتی بەڵێ بەڵام لەگەڵ هەمان کاتا باسی ئەوە کەین کە ئەم دایکە شیرەیە بە منداڵ لەوانەیە ئێستا زۆربەی دایکان کۆمەڵێ خوو هەیە کە لەگەڵ منداڵەیا کرێ با لە ڕووی زانستی تەندروستیەوە بزانین ئەمانە تا چەند ڕێگایەکی تەندروستە ئەم مناڵە کە شیرە خوا کە تێرە خوا مناڵە یەنی بەسەر شانیانە دەست بە پشتیانە یەنن یاخود زۆر جار دایکەکەی یا بەسەر قاچ یا بەسەر دەما، ئایا ئەم ڕێگایانە تەندروستە یاخود دوای شیرپێدان پێویستە چۆن مامەڵە لەگەڵ ئەم منداڵە بکەین؟ بەڵێ بەڵێ ئەوەیان ڕاستە ئێمە لە ئینگلیزیا burping ی پێ ئەوترێ ئەبێت ئەو هەوایەی کە لە کاتی شیرپێدانەکە. خۆی شیر خۆی لە خوا غازێک دروست ئەکات. غازاتی ناو سکی. بەڵێ بەڵێ ئەوە ڕاستە ئەبێت ئەو پرۆسەیە لە دوای هەموو شیر پێدانێک بکرێ بۆ جۆڵەی زیاتر مناڵەکە مورتاحە بێ پێی. زۆر باش مادام باسی بابەتێکی گرنگی لەم جۆراکەن با قسەش بکەین لەسەر ڕێنماییەکان ڕێنماییەکان چیە بۆ دایکانێک کە شیری خۆیانان بە منداڵەکان ئێستا یەکێک لە بابەتەکان ئەوە بوو بۆ نمونە بیا بەسەر شانی بۆی کە غازاتەکە دەربچێت و منداڵەکە تووشی کێشە نەکات ڕێنمایی دیکە چی هەیە؟ ئەتوانرێت مەسەلەن ئێمە خۆی بابەتەکەەوە نیە زۆر تێکەڵ نەبێ ئێمە شیری فۆرمیلامان هەیە قوتومان هەیە لەگەڵ شیری دایک دایک هەیە ینی شیری خۆشی و فۆرمولاکەش بەکارێنێ لەبەرەی بۆ بیری کردوێتەوە لۆ سەرەوە داوامم هەیە یان مناڵەکە تێر نابێ پێی ئەوان شتێکی ترە. ئەمە نەتیجەکە سەرکەوتووە بێت چونکە زۆر جارە مناڵانە بەڵێ زۆر جار بەڵێ شیری قوتوەکە چێتە دەمیانەوە ئیتر زۆر ئامادە نیە شیری زۆر دایکیان ئامادە نییە تاقی بەڵێ بکەنەوە. بەڵام دایک هەیە زۆر سەرسەختە واز نایەنێت یانی ئیلا ئەبێ هەر بە هەردووکیا تێیپەڕێنێت خۆی لە ئەوڵەوە باشترێکە شیری دایکەکە ڕابێ پێی بە نسبەت شیری قوتوش کە ئەم مەمانەی کە بەکارەهێنرێت قیاساتی هەیە بە حەجمی خۆی ئەبێ بیکڕیت بەپێی تەمەنی مناڵەکە لەبەرئەو قەترانەی کە ئەچێتە دەمیەوە لە لەو کاتە ئەبێ بە پێی تەمەنی خۆی بێت کە بۆی بەکارەهێنرێت. ڕێژەکە ئەمەش زۆرتر یەکێکی ترە نەبێت لە تووشی کێشە ڕێنمایەکان کە بتوانرێت دایک سوودی لێ وەرگرێ بۆی کە مناڵ لە بەینی شیری خۆی و شیری قوتوو کە ئەکرێ بە دەمیەوە و مژی لیاوە بە هەوەزی خۆی یەتە دەمیەوە ئەوان خۆشترێکە بۆ ئەو وەک لەوەی بە شیری دایکی هیلاکە بێ و مانوو ئەبێت بۆیە پێویستە کە ئەو تینتەی کە بەکارهێنرێ بڵێ ئەو دەمی مەمەی کە بەکارهێنرێ بەپێی تەمەنەکەی خۆی بێت یانی مانگ بە مانگ بۆی بگۆڕێت. بەڵێ تەمەنەکە دیاری کراوە. زۆر باشە باسێکی ئەوە بکەین بۆ نموونە لێکەوتە خراپەکان کە دایک خۆی لێ دوورەخاتەوە شیری قوتوو بۆ مناڵەکەی بەکارێنێ ئەو مناڵانەی کە شیری دایکیان ئەخۆن و ئەو مناڵانەی کە شیری قوتوو ئەخۆن چ جیاوازیەکیان تیا دەرەکەوێت؟ چ جیاوازیەکیان هەیە جیاوازیان زۆر زۆرە ئەتوانین بڵێین شیری دایک یەکێکە لە پڕبەهاترین خۆراکەکان بۆ مناڵ هەتاکو تەمەنی شەش مانگ ینی ئەو مناڵە هەتا شەش مانگ پێویستی بە ئاویش نابێت ئەگەر بەس شیری دایکی بخوات جیاوازیەکانی چیە شیری دایک هەم جەستەیەکی بەهێزی بۆ دروست دەبێت لە ڕووی بەرگریەوە و هەم لە ڕووی گەشەشەوە و هەروەها گەشەی مێشکیشی تەنانەت و لایەنی زیرەکیشی. ڕاستە شیری قوتوی ئیستا فۆرمیولاکان بڵێین شتی باشمان هەیە یعنی براندی باش باش هاتووە بەڵام نابێت بە شیری دایکەکە لەبەر شیری دایکەکە هەم تایبەتمەندی شیری دایکەکە لە پێشەوەیە بەڵێ هەم لە ڕووی جەستەی مناڵەکە و هەم لە ڕووی داهاتووی مناڵەکە لە ڕووی کەسایەتیەوە لە ڕووی تێکەڵبوونیەوانێ لەبەرئەوەی ئەم پرۆسەیە بەردەوام دایکەکە و مناڵەکە لێک نزیکە خاتەوانێ ئەو یعنی ئەو مناڵە وای لێ خۆی لە خۆیان سیقەیەک دروست دەکات کە کەسێک هەیە دائیمەن چاودێری ئەکات. زۆر باشە جا تەنانەت ئەوترێت تەنانەت بەپێی وەرزەکان بەپێی گۆڕانکارییەکان ئەبینین ئەو پێکهاتەی شیری دایکە ئەگۆڕێت واتە هەماهەنگییەک دروستەکات بۆی کە زیاترین سوود بە منداڵەکە بگەیەنێت. خۆی گۆڕینی وەرزەکان چۆنە ئێمە بەپێی وەرزەکان خواردنەکانمان ئەگۆڕێت شیری دایکیش چییە ئەو خواردنەیە کە دایکەکە ئەیخوات دایکەکە خۆی کارگەکەیە چی ئەخوا ئەوە ئەبێ بە شیر یانی غەیری ئەوە هیچ شتێکی تری تێ ناچێت بەڵام ئێستا لەگەڵا تێکەڵ گۆڕانکاری بێت. بەسەر هاتووە تخوا ئەم پرسیارە زۆر حەزەکەم بیکەم چونکە زۆر خانم هەیە ئێستا بە بۆنەی ئەوەی کە نایانەوێت کێشیان زۆر زۆر بێت ئەیانەوێت جەستەیان بە ڕێکی بمێنێتەوە بەڵێ. کە شیری دایکیش پێویستی بەوەیە کە ئەو خانمە خواردنێکی پڕۆتینی باش بخوات بۆی کە شیرێکی باش بەڵێ. دروست بکات بەڵام هەندێ خانم هەیە لە کۆمەڵێ خواردن خۆی دوور خستۆتەوە کە پرسیاریشی لێکەن ئەڵێ وەڵا من شیرم نییە کەمە شیرم بیەم بە مناڵەکەم بۆیە شیری قوتویەمێ. تا چەند گرنگە ئێمە ڕێگە بەین بەوەی کە خانمان ئەبێ بە پێی پێویست خواردن بخوات چونکە ئەو مناڵە هەتاو خۆت ئەڵێ تا شەش مانگ پێویستی بەوەیە کە شیرێکی باشی دایکی خۆی بخوات. بەڵێ ئەم مەوزوعی ڕێجیم و قەڵەوی زەعیفی ئەمە لە کۆنا نەبووە دایکان بە ڕاستە. هۆزی خۆیان خواردویانە و گوێشیان ناوەتێ باشترین بەس خواردنیان خستوەتە بەردەمیان. باشترین خواردنیان خواردوە بەڵام بۆ دایکانی ئیستەش کە حەزەکەن لەش و لاریان تێک نەچێ و قەڵەو بووم و وەکو جاران نەماوم هەر ئەتوانێ بەردەوام بێت زۆر ئاساییە ئەتوانێ هیچ خواردنێک لە خۆی ینی قەدەغە نەکات بەڵام تەنیا شت خۆمان نەزانین چەوری و شیرینی کێش زیا ئەکات بەڵام ئەگەر بێت و focus بخاتە سەر سەوزەوات سەر بابەتی پرۆتین گۆشت و بڵێن مریشک و ماسی و ئەمانە توانین بڵێن. شەکر و چەوری تەنها لە خۆی قەدەغە بکات دوایی شتەکان زۆر ئاساییە بێتەوە توانێت ژیانی ڕۆژانەی خۆشی بکا و شیر پێدانی سروشتەکەشی بکات. زۆر باشە ئێمە کاتێ باسی ئەوەکەین شیرپێدان بۆ منداڵەکە باشە سوودی تەندروستی و دەروونی و هەموو ئەمانەی هەیە ئایا بۆ دایکەکەش سوودی تەندروستی هەیە؟ حەتمەن بۆ دایکەکەش سوودی تەندروستی هەیە ئێمە هەر لە سەرەتاوە ئاماژەمان پێیە شتەکان هەمووی ئەم کاریگەر لەسەر ئەو ئەو کاریگەر دوولایەنەیە. یانی دوولایەنەیە بەڵێ بۆ لایەنی تەندروستی دایکەکە شیر پێدانی سروشتی هۆرمۆنەکانی لەش ڕێگەخاتەوانێ بە تایبەتی سوودی بۆ کوێ هەیە بۆ شێرپەنجەی مەمک کە ئەمە گلاندەکان هەمووی پاککاتەوە و لە ڕێگە ئەو شیر پێدانەوە مەزبوط کێشەیەکی نابێت بۆیە لە داهاتووە چانسی دایکەکە زۆر زۆر کەمەکاتەوە بەوەی کە تووشی ئەنواع جۆرەکانی شێرپەنجەی کە تایبەتە بە ئافرەتانەوە بەڵام بە تایبەتی شێرپەنجەی مەمک.